مەزهەبی ئەو تەڵاقەکە کەوتووە، بە ماڕبەگار نەبێت چاک نابێتەوە و بە مەزهەبی منیش تەڵاقەکە نەکەوتووە. مارەیان کردووە، ژنی کابرایەکی قوڕبەسەرە، دایانە بە یەکی تر، ژنە تەڵاقەکەی نەکەوتووە. چون 5 ساڵە لێرەم، نیوەی ئەو تەڵاقانە یێنە لام ناکەوتون. بەس بە مەزەبی شافعی بە مارە بەجار نەبێت چاک نابێتەوە. ئەمە عەرز دەکەم، ئەمە وەختی خۆی سێ مەدرەسە هەبوو لە زەمانی عەباسیەکان. یەکێکیان مەدرەسەت و ئەهلی ڕەئی کە دین بوو، زەعیمەکەی ئیمامی ئەبوو حەنیفە بوو، مقەڕەکەیشی کوفە بوو. ئەمە ئەمانە هەتاوەکو متەکد نەبووایە سەی ئەم حەدیسە هی پێغەمبەر عەمەلیان پێ نەکرد، عەمەلیان بە قیاسە کرد، بە شتی عەقلیە کرد ئەمانە. جا لەبەرەوە ناو برا بە مەزهەبی. مەزهەبی ئەهلی حەدیسیش ئیمامی مالک زەعیمەکەی بوو لە مەدینە، کەس نەبوو بە دەمی پێغەمبەر و حەدیس هەڵبەسێ، لەبەرئەوە هەر بە عەمەلیان بە حەدیس کرد. لە بەینی ئەم دوو مەزهەبەشا هین هەبوو، بەینە بەینە بوو، وەردێکی لەگەڵ ئەهلی ڕێ و ئینجا کە ساحبی ئەم مەدرەسانە مردن، تەلەبەی ئەم مەدرەسانە ئەمەی وت مەدرەسەکەی من ڕاستە، نەکەی ئەوە درۆیە، ئەوەی وت نەکەی من ڕاستە، ئەوە درۆیە، لەوەوە بوو بە مەزهەب. ملاحظە فەرموو وئیلا بە سەدان مەلا هەڵکەوتووە لە کوردستانا، گەلێ گەلێ عالمتر بووە لە شافعیش و لە حەنەفیش و لە مالیکیش و ئەمانە، گەلێ گەلێ. ملاحظە فەرمی وەڵڵاهی پێنجوێنی و قزڵجی و چۆڕی و مەلا قادری گەورە و ئەو مەلایانە هەموویان لە شافعیش و حەنەفیش و مالیکیش لە هەموویان هیتر بوون. جا کورد هەر لە مناڵیەوە فێرەکرێ خزمەتکاری خەڵک بێ و دوای خەڵک بکەوێ و ئەمانە. ئەمە من مەزهەبم ئەوە یەک شێخایەتی ئیمانم پێی.